تا دێت دۆخی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە سایەی حکوومەتی هەرێمی کوردستان بەرەو خراپی دەڕوات. بازاڕەکان هەڵاوسانی بێشوماریان بەخۆوە بینیوە کە لە ماوەی 25 ساڵی ڕابردوو وێنەی نەبووە. زۆربەی خواردەمەنییەکان لە ڕووی نرخەوە دوو بەرامبەر بوونەتەوە. وەڵایی سەبارەت بە ئەشیای مواد غەزاییە مەسەلەن ڕوون و شەکر و ڕوون لە هەمووی گرانتر بووە مەسەلەن پێشتر کارتۆنی ڕوونی قەدیم بە 28 بوو سەر سەر بەسەر ئێستا کارتۆنی ڕوونی بە 70 هەزاریە بە 75 بە 80 مەسەلەی برنجیش برنج زۆر گران بووە پێشتر برنج 20 کیلۆی بە 34 دەتکڕی بە 30 دەتکڕی ئێستا فەردە برنج 20 کیلۆی بە 40 بە 41 بە 42 زۆربەی برنجەکان هەمووی گران بووە شعریە گران بووە مەعکەڕۆنی گران بووە تا پێشتر شعریە 2 کیلۆی بە 2000 و بە 1750 ئێستا بە دوو نیویە زۆربەی شتەکانمان گران بووە بەس ڕوونەکە سەرەکیە لە هەمووی زیاتر گران بووە. هاوڵاتیانی هەرێمی کوردستان بارودۆخی داراییان خراپە، چینێکی زۆریش لە ژێر هێڵی هەژارییەوەن، کەچی هەر ڕۆژێکی نوێ دەبێتەوە خواردەمەنی و پێداویستییەکان لە جیاتی نرخیان کەم بێت بەرز دەبنەوە و هاوڵاتیش توانای کڕینی نەماوە. وەڵاهی بازاڕ هەندێ بێژی ناخۆشە چونکە پارە دەستی عالەمێدا نییە ناتوانێت چ بکڕیت دەستیا هەر شتێکی دەڵێ سێ بەرابەر ئاخر بوو مەملەکەتی مرۆیە هەمە تشتێ خو ماڵیە بۆ دێ گران بی کاکە وەڵاهی داوام ئەوەیە پیچەک ئەرزان کەن عالەم گوناحە فەقیرن پارە نییە وەیا نە کاکە جەما فەقیرە دە چی ئیدار کەت دەتەمە یعنی دو مانگا جارێکی دەتەمە ئاژی هەندە القەرەی بدەینەوە. بەڵام ئێستاش خەڵک یانی نارحەتە بەڕاستی خەڵک ئێستا خەڵک فەرموو ئێستا بازاڕ نییە. ئێستا بازاڕ نیە خەلک نارحەتە خەلک پارەی نیە کاکە پارە ئەو پارەی کە وەرەگری خەلک موچەیە موچە چکمە پشەی ناکە کە پشەی نەکا خەلک ناچارەکە ینی بەرچی خۆی ینی ینی خۆی تون دەکا ئاشای ناکڕی ئەو کەل و پەلێ زروریە ئەکڕی بە تایبەتی ڕوونە هاردا مەسەلەن شەکرە برنجە ئەوەیە کڕی. کاری سەرەکی هەر حکوومەتێک بریتییە لە بوونی پلان و بەرنامە بۆ دۆخە لەناکاوەکان و گرنگیدان بە بەرهەمی ناوخۆ، بۆ ئەوەی هاوڵاتیانی تووشی قەیران و گرانی نەبنەوە، بەڵام حکوومەتی هەرێم دوای 31 ساڵ تەمەن تا ئێستا حسابی ئەوەی نەکردووە لە بەشێک لە پێداویستییەکانی پشت بە ناوخۆ ببەستێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ئیدارەی سۆران.